عزیزان سلاوتان لێ بەو کاتتان باش دیارەکە دوێنێ فەرمانگەی میدیا و زانیاری حکوومەتی هەرێمی کوردستان ئەوەی ڕاگەیاند کە سبەی نێواتە ئەمڕۆ 540,000 لیتر بنزین دەگاتە وێستگەکانی هەر چوار پارێزگاکەی هەرێمی کوردستان. دیارەکە ئەمڕۆ لە پارێزگای سلێمانی لەو بنزینەی کە نێردراوە بۆ سەر جەم پارێزگاکان 140,000 لیتر بنزینی بۆ پارێزگای سلێمانی نێردراوە و لە چوار وێستگە لە پارێزگاکەدا ئەم بنزینە هەیە کە جۆری بنزینی نۆرماڵە و لەو بنزینە بە 690 دینار بە شۆفێران دەفرۆشێتەوە. دیارە ئەمە کاریگەری دەبێت لەسەر دابەزینی نرخی بنزین لە ئێستادا کە لە ماوەکانی ڕابردوودا یاخود لە چەند ڕۆژی ڕابردوودا نرخی لیترێک بنزینی جۆری نۆرماڵ تاوەکو 900 دینار ڕۆشت بوو لە بەشێک لە بنزینخانەکانی تریشدا. لە ئێستادا هەر بۆ جۆرە بەردامە، بەڵام ئەو بنزینەی بەغدا کە گەشتووەتە پارێزگاکانی هەرێمی کوردستان لە ئێستادا کە بنزینی جۆری کار یاخود نۆرماڵە بە 690 دینار دەفرۆشرێت. دیارەکە هەر دوێنێ لەو ڕاگەیاندراوەدا فەرمانگەی میدیا و زانیاری ئەوەی ئاشرا کرد کە ئەمە بە هەوڵی وەزارەتی سامانە سروشتیەکان بۆ دوای کە هەوڵیانداوە لەگەڵ بەغداد و دوای ئەو ڕێککەوتنانی کە کراوە و پاش دوو هەفتە لە ڕاگرتنی ئەو بنزینەی کە لەلایەن بەغداوە دەنێردرا بۆ هەرێمی کوردستان وەستێنرا، بەڵام دیارەکە ئەمڕۆ بە پێی فەرمانگەی میدیا و زانیاری ئەو هەواڵەی کە بڵاویان کردووە لە ڕۆژی دوێنێدا بنزینەکە گەشتووەتە پارێزگاکانی هەرێمی کوردستان و بڕیار وایە کە لە دوو ڕۆژی داهاتوشدا بڕی بنزینەکە بۆ 1,000,000 لیتر بنزین بەرز بێتەوە. و هەر سەبارەت بەم پرسە سبەی ڕۆژی سێشەمە بڕیار وایە کە پەرلەمانی کوردستان دانیشتنی ئاسایی خۆی ئەنجام بدات و باسکردنی نرخی سوتەمەنی و هەروەها گرانی نرخی بنزین و تاوتوێکردنی ڕێگە چارەکان بۆ چارەسەرکردنی دابەزینی نرخی سوتەمەنی یەکێک دەبێت لەو تەوەرانەی کە لە هۆڵی پەرلەماندا و لە نێوان ئەندامانی پەرلەماندا گفتوگوی لەسەر دەکرێت و چارەسەر دەخرێتە ڕوو. ئەمە لە کاتێکدایە کە لە ماوەکانی ڕابردوودا کێشەی بنزین و بەرزبوونەوەی نرخی سوتەمەنی کاریگەرێکی زۆری لەسەر ژیانی هاوڵاتیان دروستکرد بوو، بەڵام لە ئێستادا بە پێی ئەو بنزینەی کە لە بەغداوە گەشتووەتە پارێزگای سلێمانی و پارێزگاکانی تری هەرێمی کوردستان کاریگەری دەبێت لەسەر بارودۆخی هاوڵاتیان و شۆفێران بە شێوەیەکی گشتی و شۆفێرانی تەکسی و پاس بە تایبەت کە لە چەند ڕۆژی ڕابردوودا بە جۆرێک کاریگەری لەسەر دروست کردبوون کە بڕیاریان نابوو کە نرخی کری پاس بە تایبەت بەرز بکەنەوە لە 500 دینارەوە بۆ 550 دینار. تاوەکو ئێستا ئەمڕۆ لە پارێزگای سلێمانی ئەو بنزینەی کە نێردراوە لە جۆری نۆرماڵە و بە 690 دینار دەفرۆشرێتەوە، بڕیار وایە کە لە چەند ڕۆژی داهاتوودا نرخەکە کاری لەسەر بکرێت بۆی کە زیاتر دابەزێت و بڕیار وایە ئەو بنزینەشی کە دەنێردرێت بۆ 1,000,000 لیتر بنزین بەرز بێتەوە.